وەرنە دەرێ با وەرنە دەرێ وەرنە دەرێ وەرنە دەرێ وەرنە دەرێ وەختی نوستێنیە واللە بلۆکی دەکڕێم خومی دەکڕێم هەموو شتەکی دەکڕێم کەس دیار نییە. یەڵا بابا یەڵا بابا هیچ نا ناوەڵا هیچ نا عاتەنە بە کەیف خۆم دەسوڕێمەوە. بە خودای تەنەکەش دەکڕم مشکلە نییە لە خۆم بەس شاری خۆم دایان فڕێ دەدام. لێ ناگەرم بژنم هەوی قسەش بکە دەیدەمە بەرکەڕە. دەرکەش سبغ دەکەم ئەم باشتر سبغچیم ئەرێ واللە بەخوا ئەگەر لێ بگەڕێن حەفازشتان لۆ خاوێن دەکەمەوە بە خودا ئی مندارەکانتان ئێ کە سابەتە چ بکەن هەرەوە دەمان لە دەست دێ سابونیش دەکڕم پاستاویش دەکڕم شەف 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 هەموو شتەشی دەکڕم بەس نازانم ئەو سەرکەستۆ لۆم نافەسێ من دەکا هەموو مشتەریەکان دەست نەکنەوی واللە لێی بەدر نەچی وای ببرێم بە بەردی برێ کفتە. ئەوە دیارە لە من ناترسێ ئەمن مەزە عەنتەرم مەزە عەنتەر 20 مەعمیلم لەو گەڕەکە هەیە واللە گەر پەکە نانەکی دەکڕی دەبی هەنج بە هەجەرت کەم دیارە من ناناسی ڕاوەستە لۆت دێم ئەوەت هەر لەگە ئاکەی من دەستی لە کەپوی ڕاکرد. های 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 تەمەشا. دەرێ مەیمونە هەر دەپەڕی لە بۆ من. هەتیسانی خۆ دیتێ دەرێ مەیمونی ڕاوە ئێستا لە حەقت دێم ڕاوە دیارە تۆ من ناناسی ئەتۆ بڕوسلی ئەبیجان بیجان. ئەی بی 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 سی ئەی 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 بی وا. هەتی مسانی ئیبراهیم تاتە سەر لە مەلعەبێ لە بەم هەرا چووە تورکیای ئەتوو لە حەقی من دەی ئێستا دەردت لە گیانم بۆ هاتم. ئەوە من مەجە عەنتەرم پێ دەرێن ئەوە 25 دۆلارمە بیتاقەکەی دابوو بچمە حەفلە ئیبراهیم داتڵسازی ئەوە لە بەوی لەبەر تو هەراتەوە تورکیای وەڵڵاهی وەڵڵاهی تازە گە مەجە عەنتەرم پێ برێن قەت لە تو خۆش نابم دەبی هەنجت بە هەنجتت کەم. نا وەڵڵا قوزە قورت مەجە مەجە دەمبەر هەتی مسانی عالەم عالەم وا بە مەلاین دۆلاری زەرەر کردیە ئەتوش لۆ بۆ 25 دۆلاری وا دەپارێ هەتی مسانی ئەمش قوڕم بەسەری لە سپێنێ تا ئێوارێ کۆران بە کۆران جادە بە جادە قوڕم بەسەری کەس پەلکە نانەچشم لێ ناکڕێ 4000 دینارم زەرەر کردیە واللهی و باللهی و تاللهی ئەگەر ئەمن هەدۆ بم قەت و قەت لێ ناگەڕم یەک حافلە لێرە بکرێ. ئەوە لەگە منێتی لەگە مەجە عەنتەرتە ڕاوەستە منیش لۆت هاتم. یا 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 ئا ئۆ ئا ئا ئۆ ئا سەلام دەوێ بێتا بەرێ بوم بوم بێتا بەرێ بێتا بەرێ ئا ئۆ ئا ئا ئۆ ئاها زەلام دەوێ پەم پەم بێتا بەرێ بوم بوم بێتا بەرێ. زەلام دەوێ بێتا بەرێ بوم بوم بێتا بەرێ. یا یا یەک دەقە دوو دەقە ڕاستە ئەوە ڕاستە. یا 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 وا یا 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 ئەتوو دوو دەقە ڕاستە. یا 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 ڕاوەستە ڕاوەستە چاوەکە فەرموو کاکی خۆم هەموو شتێک بە سەبری و خۆشەوە یان نامێ. ئاها کەواتە ئەوە ئەو شەڕەی دەکەینە قانونی بخەیفت و شەڕەکەی بە سەبری دەکەین باشە؟ سعد باشە. زۆر باش کوی ئافتان سعد ئەوجە شەڕەکەی بە سەبری با دەست پێکەین دەست پێکەین دەست پێکەین. ئەی بابە ڕۆ. ئەی نەنا. چاو ڕێژکە پێشکەی دەکەم ڕاوەستە ڕاوەستێک دەکەم. هاون هاتەرێ هاون قەومە هاون هەرێ قەومە. ها. ئەو مارە هێ دەبینی؟ چی ها؟ ئەو مار کورە مار ئەو دوو دەرکە شینە. ها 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 ئەوی ئەو لای. ئا ئا ئەو زانی چیە؟ ئەو مارەیە چیسە خێیەکم قەردارن. چیسە خێ؟ ئا ئا پەلکە نانم دانێ. ئێ. ئا لە جێ ئەگەر نەیان داوە پەلکە نانەکانی سەعب دەکەم و وەردەگرمەوە. کورە هەدۆ. ئا. کورە هەدۆ قوربانی ئەو چاوانەت بم هەدۆ. هەدۆ. ئەمن ئەوە دە سارە لێرە پەلکە نای دەفرۆشم هەدۆ. تووشی مشکلەم نەکەی هەدۆ مشتەریم زۆرە لەو کۆرانەی هەدۆ قوربانی ئەو چاوانەتم. ئەتلۆ هەدە تسەد لۆ هەمێک وا. هەدۆ ئەوە هەوە هەدۆ. ئەوە هەوە ئەوە هەوە مەزید ئەوە هەوە. تەئکیدی تەئکیدانە. تەئکیدەکی تەئکیدانە ئەو دەرکە هەوە. متەئکید متەئکیدی. متەئکید. لە مارێ. خۆش سەلامەت بی. ئەرێ پەلکەناتان هەیە پەلکەنان؟ فەرموو کاک مەزید فەرموو. ساحێب فەرموو. سلام علیکم ئەوە چنێ گێچی ڕۆیشتیە ئەرێ هەدوو لۆ چادی لۆ چادی ئەرێ دەرێم وردکەناتان هەیە وردکەنان؟ ئێ دە ئەتوو لۆ ئاچەقی؟ دە باشە دێن گوم لۆ چی نایتە ژوورێ ئێستە ورکەنانتان لۆ دەینم. باشە قەیدی ناکە وردکەنانمان لۆ دێن ئەدی بەس ئەتوو پێم برێ بابت لەمانەیە؟ ئەرێ وەڵا خاریشم لەوێیە. هەدۆ چما خاری وەی قەرداری تووە؟ کورە دە زمانت بگرە بەسە دەمت بگرە دەمت قەپات کە مەدە زۆر زۆرە بەسە سەرم بە فەتارێ مەدەمە. یەک شەوت ڕاستە بزانم سەرم پێوە مایە. باشی باش. مایە مایە. ئێ ئەرێ هەدۆ لۆ چ هاتبووی؟ وەڵا لۆ چ هاتووین؟ ئەوە هەندە خێم قەردارە و هاتیمەوە قەردەکەی لێ وەرگرمەوە. هەی هەی وەی وەی قەرداری چ بابە؟ نا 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 توڕە مەبە تو قەردار نی بەس تەنها یەک چیز خێ قەرداری مشکلەنێ گەردەت خۆش و ئازاد ئەتوو لە ئێستاوە ئەلف و عەم. دەزانی چیە لێرە دەڕۆنە دەرێ بڕۆن بەو خوای دەنا گازبام دەکەم بە شاپان هەڵتان داتە دەرێ تێگەشتی؟ های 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 گاسی بابی دەکا وا دەزانی گاسی ڕامبۆی دەکا. ئەوها دە باشە ڕاوەستە یەک دەقە بابە بابە. هەدۆ ها وەبزانم قەوما. ئەرە وەل ئیلە الوەرا دور دور مەچ دور ڕاوی دەخا ڕاوە لەسەر دەکەی ئاودی دەمە تو برندم کەوە تا دەرکە لە کورە لەبیرم نەخەی دوایە. نا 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 یاڵڵا بڕۆ کورە پشتم بەر بۆ دەست گرانە گران. هەدۆ لەو دی دەکەم لێ بڕۆ ها. نا قەوما بە شەرەف. کەم دەی دەی لەوێ دەری دەوەرە هەدۆ وەرە با بچینە ژوورە دەی. کورە وەرە کورە کات. هەدۆ کورە مەزە عەنتەر. هەدۆ لێر دایشە. کورە کا عەنتەر یاد دەکرد. کورە ئای ئای بابە ڕۆ کورە وەڵڵا تڵم فشە کردتری. ئای چەند هیلاکم کورە چ بووە. هەدۆ زاکشان بەو عارێمەتی خۆت دەکەی ها ناوی لە خۆت نایە زاکشان ها ئەتوو کچەت کچەت دیدە هەموو شۆش بووی هێشتا بابی نەدیت بوو ئەدی ئەوە غار داماڕە سۆند بەمە کرد دوای قەت شەرم و عەیات بەخۆ نییە دەرێی بە کچەی دەرێی ئەوە پەلکەنان قەرداری کورە عەیبە عەیب کەجی پەلکەنان قەردارە ها بزانە چت بەمە کرد. دەزانی تو زۆر فشەکەری ها بەو حالەی ناوی لە خۆ نایە مەزە عەنتەر کورە وەڵڵاهی وەبیللاهی وەتیللا تو دەمبەریش تاوانی تێگەیشتی دوێمین دوێمین مەزە ئەمە کەنج گۆتم پەلکەنان ها ئەم گۆتم خێ قەردارە خێ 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 خودا عالمە خودا شاهدە مەجیدۆک دەزانم زۆر دەترسێم دەزانی لۆ دەترسێم کورە بەس سای بە باب بکەوینە بابی ئەو حالێ مارەودان فەوری تووشی جەڵتە دەی مەجیدۆک. لۆ چما جەڵتە چییە؟ های نازانی جەڵتە چییە مەجیدۆک ها؟ ناوەڵا. دەمری دەمری پیاوی دەکوژی. هۆی ها مەجیدۆک؟ ها تەمەشا ئەو دوو زەلام ئەگە کوتێک گیر بوونە دەرەی کەرەبابن کەرەباب. ئەرێ وەڵا وەلۆ ئەو سەر ئەو سەری دەکەن مەجیدۆک. ماردە لەسەر لەسەر خۆرێ تۆزی دەکەن. دەزانی ئا هەستی با بڕۆین. وا هاتینەوەش. ئێ ئۆ ئا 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 ئێ ئۆ ئا ئەها زەلامان دەوێ بێتا بەرێ زەلامان دەوێ بێتا بەرێ بڕۆ هجوم. نەم گۆتیا نێ ئێمە تقی من. ئیلا لەو مەتقەیە خۆدی موسیلەیە خڕ دەکەمەوە. ساڵحۆک ئەو مەتقەی منە ئەتو کو هاتیە ئەو مەتقەی. نەمگۆت ئەم پاسپۆری خڕ دەکەمەوە ئەمن پێم گۆتی ها؟ ئەمن نەمگۆ ساڵحۆک نەمگۆنێ ئەو مەتقەی. کورە کو نایە ماو مەتقەی بە قورعان لەو کۆرانی ئەو خێرە خۆشیم لەو کۆرانە دیتیە لە هیچ جێیەکم نەدیتیە جارێکیش ڕاحەتێکم دیتەوە ڕاحەتەکە فافۆ بوو. بە قورعان دەتکەمە تکا. کورە بە باللە العظیم واز لەو کۆرانی ناهێنم ئەگەر پارچە پارچەش بوو. ئەو پیاوێ مڵی وابوو ئەچوو هەرچی فەرچی بە قورعان خلاصت دەکەم. کورە تو کو تارێ من خلاص کەی بە خۆت خلاصی ئەتوو. جواب بدە ساڵحۆک. کورە ئەوە نیەوە ئەوە لە ئەوروپای فێر بوومە. کورە ئەتوو نەبووی ئەو قەلە خەر ئەتوو ئەو قەلە نیە ئەو قەلە نیە ئەتوو پارچە پارچە کەی. دەرمانی پاپای دەخۆم. کەچەری پیس. بێم و هەمووس ها بێم و. خۆی کورە کورە هادۆ کورە وان یەکتریان خلاص کرد ئەوە داوە پرسەکی لەسەری نماوێ کەچەر بووە. دەرێ برێشی سەر بە پۆپتێ. کورە دێ ئەوە نەدیتە ها قەرەوگە قەرەوگە پۆپتە کەرە با بدیتەوە قیت بوویتەوە. کورە بەدەکەن کورە بەدەکەن. خلاص کورە چیە کوشە هۆی لێدە بابە لێدە. کورە بروس لێدە. لێدە لێدە ها لێدە هو کوشتی. لێدە کاچ خۆم لێکدەن لێکدەن هەموو شتێک بە شەڕ حەل دەبی. کەچەر. ڕاوە یەک دەقە ڕاوەستن یەک دەقە ڕاوەستن. ئۆ ئا ئێ ئۆ ئەوە دەناسیەوە کێیە؟ ساڵە کوشێ منەوانە. کورە وە جاری دیە گوشە قۆدی بپسی لە بفڕاندیە. ئەی یا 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 وا یا ها یا هو کورە وە داوانە کورە وە دزشنەوانە. کورە ڕاوە یەک دەقە یەک دەقە ئەرێ بێ زەحمەت ئەتوو ئەوە چییە دەرێ ڕۆناڵدۆ ڕۆناڵدۆ ئەرێ باشە خێرە هەم شۆش دەزانی چیە یەک دەقە ڕاوەستە. یاڵا فافۆن یاڵا فافۆن یاڵا فافۆن کورە مەنجار وەڵا مەنجار کورە خودی بپسی وەڵا بپسی ئەی هاوار کەچەر وەڵا بپسی وای خودی بپسی وەڵا ڕەحەتی وای وای ڕەحەتی وەڵا مەنجار وای وای مەنجار ئەی وای مەنجار مارە بەکەونە پاتری وەڵا پاتری مارە بە هیربال وای وای هیربال کورە مارە بە ئیستیل وەڵا ئیستیل مارە بە خاب و قەچاغ وەڵا بە خاب و کورە وەڵا قەچاغ کەیفی تۆ حەز دەکەی بە فافۆ وای قوربانتم کەچەر جان جان قوربانت دەی دەگت خۆشبی ئەو ڕۆژ هیچمان بە هیچ نەکرد. قوربانتم وەڵا مارە بە فافۆن وای وای بە فافۆن کورە قوتی بپسی وای وای بپسی فافۆن چی فافۆن ئەسلی ها ئەگەڵی فافۆن. ئای ئای ئا ئۆ ئەها ئەها ئەی مەجا بەرێ کورە مەجە داستە مەجە مەجە با لە ناو خەمەکانە بتوێمەوە مەجە بەرێ هەدۆ بۆی عاشقیش دەی چت دەوێ؟ ژنم دەوێ ژن ژنت دەوێ؟ ژنم دەوێ مەجە وای وای بپسی کورە فافۆن وەڵا فافۆن کوردە ڕاو لە من شتێکدا با باستانۆت برێم ئەی وای فافۆن بمرم فافۆن وای وای فافۆن ئاخەمان فافۆن ژیانەمان فافۆن وای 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 فافۆن. مەجە بە قوربان مەجە گیان. چیە؟ ژن دێ ژن. ژنت دەوێ؟ ژنم دێ بە قوربان بم. باشە. ئیلا دەی بچێ داخوازی ئەو کچە لە بە قوربانت بم. دەچین دەچین. هەی برادەرە بە وەفایەکەم. ئێ. هەی برادەرە سفلەکەم. کێ سفرە؟ ئەم مەخسەدە برادەرە باشەکەم. ئێ تەواو داستە دەی. دەستە با بڕۆین. بچینە داخوازی؟ ئەرە بچینە داخوازی. ئادۆ دەتکەمە پیاو هەستە. وەی. یاڵا. گیان بڕۆین. با بڕۆین. با بڕۆین. با بڕۆین. هەرێ با بڕۆ. ڕاوەستە برام ڕاوە چاکەم ڕاوە برام ئەو مشکلە تا کردی چاکەم ئەو من یەک مشکلە زۆر زۆر گەورەم هەیە پێویستم بە هاوکاریم گوێ بە خودای. دەی برێ چیە؟ ئەمن لێم قەومایە لێ. قەومان؟ ئا. وعد لۆ چا دەکەم. زۆر مەمنون زۆر سوپاست دەکەم. ژنم دەوێ ژن. ئەرێ وەڵا. برێ کێیە؟ وەڵی کچەکە دوای لە ڕێ تێتان دەگەینم. وعد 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 دەست بینە. یا الله ئەوە بدەستم. ئای دەی وعد دەبی بیکەم. وعدی پیاوان. وعدی پیاوان. دەبی بیکەمە هەرایەک ئێستا دەست زۆر مەمنون. ئایا مامە ڕاوەستن یەک دەقەم سەعادەش بکەن برادەر ژان ئەو بزان لۆ دنیا تێرە لۆ لە بۆ ئیشەکی خێرێ ولیا چ ئەگۆ برادەری منن هاوپەیمانی منن خزمەتم دەکەن ئەمن خزمەتان دەکەم وایە ئەو مارەکەیە. هادۆ دەبی بابی کوبی. بابی چییە؟ لۆ دیارە مەزەڵاتەین. بەخۆم دەزانم چ دەکەم. وەی قوربانی سەرت بم وەی. بڕوایان هەر پێ مەکە با ئەمن تو هاوپەیمان بین هاوپەیمان با لەکن بابی ڕەسیدمان ئەبی دواوە چیەوە دەرێ چۆ بڕمانە و ئەوەی بەردای تۆ چیەوە ئەوەش دەرێ جامی ئەوەیە لادێ بریقەی دات تەماشای سەر نەکرێ کو بریقەی دات بلبلیشیان هەیە. مەزە عەنتەرە تۆ مەرێ ما. چیە؟ بەخوا قیچۆ و ساڵحۆک زۆر پیاون لەبەرئەوەی ئەوان لە گەمەیەکیان گەر بوونە هاوپەیمانان دەبی ئەمەش یارمەتیان دەین بەخۆت دەزانی دنیایەکە ئەوڕۆ مەسڵەحەتە وز بە بێدەنگ بە ئەتوو بەس ها بەس تەمەشای ساڵحۆکی تەمەشا بەس تەمەشای سەری کەن ها نیچەوانی دەرێ لایەتی مانتۆڕ جامێر ناوی. ئەوە هات عەجەلەی مەکە ئەوە کێیە؟ فەرموو. هەلا هەلا قیچۆ ڕۆلاندۆ فەرموو فەرموو. ساڵح هیچ کەسان. مەزە عەنتەر. عەنتەر ئەدی عەبلە ئەوە عەبلە هات. هەتۆ هەتۆ جاکی شەع هەلا مستار. یا. یاخوا بەخێر بێن. یاخوا بەخێر بێن عەنتەر و عەبلەینە. بەس ئەنگۆ بە منتان نەگۆ ئەمە چینە؟ ئەمە یەک مونەزەمەینە. منەزەمەی کەمترانێ زۆر بە. هەوە ئەوێ ئەمن لە دووی دەگەڕام ئەنگۆنە. یاخوا بەخێر بێن. جارەکی دی ئەنگۆ لە چێلۆ من پەیدا دەبن. بەس دەزانی چییە؟ ئەمنیش کەم دادەنێم ئەنگۆ زۆر هەرگرێن. کەم دادەنێی زۆر. ئەی مەجە عەنتەر تووشی چ بووی تەمەشای هەورگەی کە دەرێ زۆر دادەنێم کەمەر دەگرم 14 مانگیە. بەسە عەیبە چەند تا بە خۆتان نەدەگرێن ها ئەنگۆ بەو حارە لەگەم دەتانەوێ پشتیم بگرن ها تەبیعیە دەبی تەحەمولیش بکەین ئەزیەتی دەچێشین منا منا زۆر زۆر تەبیعیە ئەنگۆ دەی بەجێم بکەن تەحەمولی هەموو شتێک بکەن تێگەیشتن لەبەوەی شتەکە لەبۆ منە ئیشی خێرەیە. کاکە توڕە مەبە چاوەکەم ئەوە پیشەی خۆتانە توڕەبونی پێ ناوێ فەرموو ئەمن لە خزمەتم هەرچتان دەوێ. مام حسکۆ قیچۆ وەستا قیچۆ لە خزمەتدایە یەک عمارەت لۆ بکە 80 قات دەزانی لۆ حتا هەموو کرێچەکانی هەولێر بحەسێنەوە. ئەوە تەواوە مەمنونتم 80 قات. سۆندە لە وڵاتی خۆم ڕا لۆ ڕادەکێشم بە سۆندەی باشترین سۆندە هەتا مارێ ئاوت لۆ بێ. ئاو؟ بەبێ بڕان. وای مەمنونم ئەمن ئەمن زۆر پێویستیم بە ئاوە. وەچی ئەوە تەواوە. ئەرێ وەڵڵا. مام ئەسکۆ مەزە عەنتەر بۆڕی نەفت لۆ دێتە ژۆرێ نەفت لە بڕانە بەبێ ئەوەی بۆنشی ئەرێ بەخوا. نەفت وحتى نەفتم لۆ دەینی ئەوە تەواوە نەفت یعنی نەفتم لێ نابڕێ ئەمن ئەوەم دەوێ تەواوە. جێبدە مامە کارەباش بەردەوامە ئەگەر یەک دەقە یەک لەحزە کارەبا کوژاوە ئەوە چی خراپە بۆم بکە تێگەیشتی هیچ خەمی کارەبات نەبی کارەبا بەردەوامە. کو یعنی کارەبا بەردەوام دەبی؟ بەردەوام بەڕاستی؟ ئا بەردەوام کارەبا دەبی وەرەقەی سپیش بینە لۆت تەوقیع دەکەم ئەتوو ئەمرکە ئەمنیش ئەوە تەواوە کارەبا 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 ڕاوە ڕاوە هەدۆ جاکشان شتەشکا ئەدی غاز بە بۆڕی غازیش بە بۆڕی نا لۆت ڕاوە. ئۆ غاز کارەبا ئاو بینا هەموو شتێک کارەبا کارەبا بژی ئەدیسۆ بژی ئەدیسۆ. بەس بەس یەک دەقە ئەمن مەشاکیلێکم هەیە بەێ هەمووتان جێم لێ ڕاگرن مام حازی بەێ ئیشەکی کچکەم پێتە ئەگەر ڕوخسەت هەی بچنە ژۆرێ. لە خزمەتم هەرچی ئیشت هەیە مادام کارەبا و ئاو و غاز و بینا لە بۆ من هەمووی حازر بی ئەمن هەوە ڕاوەستایمە. مام حەسکۆ بە قوربان وەلو بێ ئەدەبیشە لە حزوری جەنابت ئەوها ڕاوەستامە شەکرم خوارد ئەو پیاوە ماقوڵانەم لەگەڵ خۆم هینایە لە بۆ ئیشێکی خێرێ ئا ئیشێکی خێرێ خێرێ. ئیشی خێرێ ئیشی خێرێ ئەلحەمرەوە دەشم ناسن دەزانن وەزعم کووە بەسەری تو دوو سارە کرێچیمە یەک پارچە عاردم نییە لە هیچ جێیەکی مانجێ دوو وەرەقەی دەدەم بە چ ڕەزالەت هەتا تەواو دەکەم یاخۆ بەخێر بێت کورە هەزار ئیشی خێرێ ئەمن لە خزمەتدامە بەس ئەنگۆ پارچە عاردەکم لۆ وەرگرن خانیەکم لۆ بکەن وا دەرێن کارەبا ئاو نەفت هەموو لە بڕانە فەرموو ئەو ئیشە خێرەی لۆی هاتینە ئەمن ئەوە حازرم لە خزمەتم ئەوە ملم. ئەمە هاتینە لە بۆ داخوازی کوڕت لە بۆ هەدۆی خوشکم. ئەرێ وەڵا. بێ احترام قەشر محایەت بە خۆی لەو قسان دەکەی ها برێ هەدۆی برام ئا برێ هەدۆی برام جاشکە قسەی وا نەکەی ها تێگەیشتی سەر بە گورینگە. هەدۆ جاشە بە شەڕەفتەوە بە شەری نایتت یا نەسیبە لۆما دەرچووە ئێ تو باشە زیادەی لۆ ناتراشی بەس زمانەوە چی ئەوەندە تێشتەوە سۆبڕمانی ئێ تو چی کورە وەڵڵا ئەوە بە کەلکەمە نایە هەدۆ هەدۆ هۆی بەڕێکە بە کەلکەمە نایە ناوەڵا. کورە مەجۆ کورە هەدۆ هەدۆ مەجۆ هەدۆ ئەمە یەک سەعاتە هاتینە فشە فش و درۆتان لۆ دەکەین پان دەکەینەوە ئاو دەینین غاز دەین نەفت دەینین ئەوەش ئەنگۆ ئەوەتانە. حەی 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 سالحۆک بەرامبەرم ڕاودەستی ها باشە سالحۆک ئەدی ئەوە قیچۆ قیچۆ سەر بە گورینگ تەماشای پرچی کە پرچ گەرە سەر بە گورینگە ها قەت شەرم و حەیای بە خۆ نییە لەکن مام حەسکۆ ئەمن دەشچێتەوە دەرێ هەدۆ خوشکم ها ئەمن پیاوم پیاو خۆم بە سەد و چنگۆ نام تێگەیشتی؟ هەدۆ ژیان بە قوربانتم حەیرانی حەیاتم خۆ کفرم نەکرد کاکە شەیتانی شەکری خواردیە ئەمنیش شەکرم خواردیە وەنیە ساحۆکی برام. نا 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 قیچۆ ڕۆناندۆ وەیە وەیە هەموومان شەکرمان خواردیە عافیەتمان بی بەس ئەوزانم هەدۆ پێشیشیان چۆلە بە کەیفی خۆیان وەنیە مامۆسکۆ. چێ؟ هەکە شەکرتان خواردیە نەخواردیە ملتان بشکێ ئەوە مشکیلەی خۆتانە بەس ئەنگۆ پێم برێ بزانم ئەنگۆ لۆ چ هاتینە چتان دەوێ؟ I am a disco dancer. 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 ئەوە چیە بابە بێدەنگ ئەوە چیە بزانم ئیشەکەتان چیە بێدەنگ ئەوە چیە وە لۆوە دەکەن. مام حەسکۆ چاوەکەم بە قوربان بم توڕە بووی لۆ چیە ئەمن بە کورت و موختەسەری هاتیمە داخوازی کچەکەت باوەڕ بکە نا کچەکە لە بۆم بینا لەگە نەفت و بەنزینی ڕاست بزری دەکەم ستان گۆت گەماعەت. ئەوە چیە؟ مەخسەدتان داخوازیە؟ ئەنگۆ ئی ئەوەی نا من چیژی خۆم بدەم ئەنگۆ بزانە قوون و پانتۆڕیان بزانە قاقۆزی قاقۆز کورە تۆ ئی ئەوەی بێ داخوازی ها ئەتوو دەرێ بەڕاستێلکەی خۆت دیتیە لا عەنتەر و عەبلە هاتینە داخوازی بڕۆ لە لێمە کورە هەرە قەوما بڕۆ لێرە پەشی دەکەی لەوە دەی لەوە لەوە دەی لەوە لەوە دەی چیزم هەنارە هەنارە وەرە. بەڵێ بابە. وەرە دانیشە پێت برێم. ئەوە چیە ئەوە شەگە و بەگانە هەموو ڕۆژێ لە من پەیدا دەبن هەریەکی بە نەوعەکی. وەڵا بابە نایان ناسمە من. کو نایان ناسی ئەمە ئیزعاج کردی ڕۆژێ دەزان دێنە پێش دەرکەی. بەخوای بابە ئەمن نایان ناسم هەموو ڕۆژێک ئەو هاتن ئەدی ئەوێ ڕۆژە بەتوم نەگوت بابە وەرە ئەو دوو کوڕە هاتینە. ئەوێ ڕۆژێ بەمنت گۆ باوە بوو بەس ئەوڕۆ چار پێنجەک بوو هاتن شەگەو بکا هەر یەکی نەو عەدل کەچێ بڕ بە چولاقان دەرم کردنە دەرێ کوردی لەبەر ناکە بە زرچی کوردی بێ هەتا بڕێک ڕەحمی پێ بکەم دوو قسەی لەگە بکەم جارێکی دی ئەوانە بێنە پێش دەرکەی بەو نەوعەی هەردوو چاوت دەردەینم ها پێم برێ ئەوە لەبەرە تو دێن ها. بابە بەخوا ئەمن نایان ناسم. دەزانم نایان ناسی ئەگە ئەگە تو نەیان ناسی ئەوان کو دێنە پێش دەرکەی من ها دیارە ئەتوو لەولا لەولا سەرەدی قانەیەکە لەگە کردینە دەنا ئەوانە کو دێنێ رکوانە. بەخوای بابە ئەمن نایان ناسم چاودی قانەی چیە من ئەو چشتانەی هەر نازانم یەک دوو جار پەلکەنانم داپێیان ئەوانیش خێیان داپێم و تەواو. خێ دەزانم خێ چیژم ئەوڕۆ هەموو شتەک هەر لە خێوە دەست پێ دەکا هەر خێ خەڵکی تووشی شەرمەزاری و هەزار گوناعمان دەکاتن ئەگەر ئەو پەلکەنانە نەبی و ئەو خێیەش نەبی ئەمە کوو تووشی ئەو ڕەشە ڕەشەی وانە دەهاتین ها؟ بابە ئەو هەڕەشە و شەڕە گوڕەی چێ؟ ئەتوو ئەوها لە چیژی خۆت دەگەی؟ چیژم کوو نازانی ئەو قسانەم لۆ مەکە ئەوانە هاتبوون یەکیان دەیانگۆ بینای 80 قاتی لۆ دەکەم یەکیان دەیگۆ بۆڕی نەفتت لۆ دەینم یەکیان دەیگۆ بۆڕی ئاوێت لە بنی دنیایە لۆ دەینم لە هەمووی مهیمتر یەکیان دەیگۆ کارەبا لۆ فول دەکەم کارەبا ئەوڕۆ کارەبا بە چێ فول دەکرێ ئەو قسانە لۆ من مەکە ئەوە هەڕەشە و گوڕەشەکەیە ئەوی ئەمن لە بۆت بەعس دەکەم. بابە ئەتوو لەبەر ئەو بەنزین و گاز و نەفت و کارەبا هیچ فکرت لەسەر من نەمایە جارێ ئەمن دەڕۆم ئیشم هەیە. چیژم کوو فکرم لە سەتوو نمایە ئەتوو ئەو نەفت و غاز و ئەوەندە تابقە و کارەبا ئەو شتانە ئەوە هەموو لەبەرەتووە دەدەنە من دەنا ئاخر ئەوانە چ لۆ من دەکەن هەر یەکی بە نەوعەکی دێن ها واللە ئاگام لە تووە ئەوەندی ئەمن ئاگام لە تووە تۆ ئەوەندە ئاگات لە خۆ نییە. هات هات ئەوە کێیە؟ هات لەسەر خۆ دەرکە تا سوکان ڕەحمە لە باوک کێ دەرکە سوکان دەرکە کێیە؟ دوویدا بگەڕێن بڕۆن ببینەوە تێر بخۆن لەگەر مڕەبا شفتی. عافیەتم بێ عافیەتم بێ عافیەتم بێ. هەستن بڕۆن لە خۆتان هەردن لە بەر چاوم نەبینن. یاڵا دەی یاڵا هەرتینا جا خوای چێژم لێ دەکەن. یاڵا دەی هەرە دەی بڕۆ پێش کۆ. یاڵا یاڵا بڕۆ. یاڵا یاڵا دەی یاڵا یاڵا دەی. منتان نەبینێ ئەرێ وەڵڵا. بزانە ئەو سەختە چیانە لۆ من بە خەتابە و مەتابەی هاتینە دەیانەوێت چاژ داوای چیژم لێ بکەن خەتابە خەتابە کورە من خەتابەی دەناسم شەکر وا لە عەنکاوە. فەرموو. سلام علیکم. بەخێر بێت سەرچاوە. بەخێر بێت فەرموو. یاخۆ بەخێر بێت. سلام علیکم. سلام یاخۆ بەخێر بێت خۆش بی. یاخۆ بەخێر بێت. بەخێر بێت سەرچاو. یاخۆ بەخێر بێت. چاو بە. ئەو گەنجە جوانانە ئەو کوڕە کوردانە یاخۆ بەخێر بێت. ئێستا ئەوە بە کەیفی من هاتینە ئەنگۆ. یاخوا بەخێر بێن. سەلامەت بی سەلامەت بی. یاخۆ بەخێر بێن. سەلامەت یاڕەبی خۆش یاڕەبی سەرچاو. یاخۆ بەخێر بێن. خۆش یاڕەبی سەلامەت بی. بم. یاخۆ بەخێر بێن. حەیرانی سپاس. یاخۆ بەخێر بێن. بەخێر بێن سەرچاو. ئەتوش بەخێر بێ سەرچاو. ئەتوش بەخێر بێ سەرچاو. یاخۆ بەخێر بێن. هەڕاوە دەستی فایدە هەڕاوە دەستی نەی مشکلە نییە دەی قەیرە ناشە. یاخۆ بەخێر بێن. بەیانی بم. یاخوا بەخێر بێ. یاخوا بەخێر بێت سەرچاوم بێت بەخێر بێن بەخێر بێن سەرچاوم بێت یاخوا بەخێر بێت بەخێر بێن یاخوا بەخێر بێت گەلک بەخێر بێت بەخێر بێت سەرچاو یاخوا بەخێر بێت سەرچاوم بەخێر بێت بەخێر بێن. کوڕینە یاخۆ بەخێر بێن ئەمن هەر ئیشەکتان هەبی لە خزمەتم مادام جلکی کوردیتان لەبەرە. قوربان ئەمە هاتین لە بۆ داخوازی لە بۆ داخوازی کچەکە. یاخۆ بەخێر بێن. بە قوربانتم سوپاس دەکەم. یاخۆ بەخێر بێن. سپاس دەکەم خۆش بی. دەزانی هاتینەوە بۆ داخوازی کچەکەت. یاخوا بەخێر بێی. بەقوربانتم سپاس دەکەم زۆر گەورە بووم شەرمەزارم زۆر مەمنون. یاخوا بەخێر بێی. سپاس دەکەم خۆش بی. یاخوا بەخێر بێی. بەقوربانتم گەیشت. بەخێر بێی سەرچاوم یاخوا بەخێر بێی فەرموو. یاخوا بەخێر بێی. مامە چکۆ بەقوربانتم. یاخوا بەخێر بێی. کورە هێوار. یاخوا بەخێر بێی. کورە هێوار. کورە هێوار. یاخوا بەخێر بێی سەرچاو. هێوار. کورە مردم هێوار. یاخوا بەخێر بێی. ئەوها گەنجەکی ڕێک و پێکن بەڕاستی ئێستا ئەمن کوردایەتیم هاتەوە بیر. ئەمە هاتنە لە بۆ داخوازیەکەی هەی بەقوبانت بەقوبانت بم بەقوبانت. یاخوا بەخێر بێی. چاوت ماچ دەکەم. یاخوا بەخێر بێی. بەقوبانت بم. یاخوا بەخێر بێی. کورە بەقوبانت بم. یاخوا بەخێر بێی. کورە بەقوبانت بم. بەخێر بێی سەرچاو. کورە بەقوبانت بم. یاخوا بەخێر بێی. بەقوبانت بم. بەخێر بێی سەرچاو. بەقوبانت بم. بەخێر بێی. دیسان بەقوبانت بم. یاخوا بەخێر بێی. کورە بەقوبانت بم. بەخێر بێی سەرچاو. بزانە چەند جوانن بە جلکی کوردی هاتینە. ئێستا بە کەیفی منت. مام عسکۆ بە خۆت دەزانی ئەمە هاتینە داخوازی یا خۆ بە خێر. سلاوەدین مام عسکۆ شتەکە هیچ نییە بەس دەزانی لۆ داخوازی یا خۆ بە خێر بێ. مام عسکۆ سلامەت مام عسکۆ وەڵڵاهی دەزانی چی ئەمە لۆ یا خۆ بە خێر بێ. مام عسکۆ یا خۆ بە خێر بێ. مام عسکۆ یا یا لۆ داخوازی هاتینە یا خۆ بە خێر بێ سەر هەردوو چاوم. یا خۆ بە خێر بێ لۆ یا داخوازی خۆ بە خێر بێ. یا خۆ بە خێر بێ. یاخوا بەخێر بێن سەر هەردوو چاوم بێن بزانە چەند جوان و ڕێک و پێکن بە کوردی بە جلکی کوردی دە ئەو جلکەی لەبەر کەن دە بەردەوام خۆتان بە دنیا بناسێنن خۆتان بە هەموو جیهان بناسێنن کە جلکی کوردی ئەمەش بەشەرین وەکو دنیا نەک ئەمە جلکی خەڵک لەبەر کەین بزانە چەند جوان و ڕێک و پێکن بەو جلکەی. مام حەسکۆ ئەتوو پیاوی بەڵێ بەڵێ ئەتوو پیاوی. ئینسانی کوردی دڵسۆزی وەفاداری ئەمەش ئەمەش پیاوی ناو پیاوانین لۆیە مام حەسکۆ لۆیە مام حەسکۆ مام حەسکۆ هاتیمە داخوازی کچەکەت لە بۆ خۆم لە بۆ خۆم مام حەسکۆ سارانیشی دوور و درێژە بەڵێ سارانیشی دوور و درێژە عەزاب دەچێشم مام حەسکۆ فافۆنی خرکەوە فاسولیا خرکەوە نۆکی خرکەوە خێی خرکەوە هەتا ئەوڕۆ هەتا ئەوڕۆ هاتمە قەناعەت ئەم پارانە بخر کردیتەوە لۆ ئەوەی ژیانی خۆم نوێ بکەمەوە مام حەسکۆ داوا لێ دەکەم مام حەسکۆ وەکو وەکو گەنجێکی کورد قسە لەگەر دەکەم ئەتوش داوات لێ دەکەم مام حەسکۆ ئەتوش لە قسەکانی مەحاڵی بی بەڵێ حەز دەکەم لە قسەکانی مەحاڵی بی وە دەکەم ئەو کچەت لە خۆشترین خانوو دوو جوت گوارەی جوان خرخار لە پێ بەڵێ کەوێ کراسی کوردی نەک تەنورە. ئەدی عەلقە؟ عەلقەش بەڵێ هەی برادەرە بۆ وەفاکە. هەدۆ هەدۆ یەک شتێ حەزەکەم پێ بلێ بلێ چ حەزم لێ نیە تاسەشی لۆ بکری تاسە تاسێ خۆمان کوردەواری هیچ خەمت نەبی ڕۆڵان دڵ. وەی گیان بە قوربانتان تخوا لە بیری نەکەیا. ئەوجا بەخێر بێ سەر چاو. وەرە ساڵح وەرە لێ چاوەکەم. بەخێر بێ سەر چاو. سەر چاو خانیش تخوا. یاخوا بەخێر بێ. یاخوا بەخێر بێ. ڕەحمەت لە مردیت. بەخێر بێ سەر هەردوو چاو. چاو خۆش باش دێن. فەرموون. والله مەمنون. یاخوا بەخێر بێ. ڕەحمەت لە گۆری تاکو بابەتە والله. فەرموون دانیشن. والله. یاخوا بەخێر بێن سەر چاوم بێن. بزانە چەند جوان و ڕێک و پێکن بە جلکی کوردی. ئەمن ئەوهام دەوێ. دەمەوێ گەنجەک کە کورد بوو جلکی کوردی لەبەر کا. ئێمە کە کوردین بەو جلکە کوردەی ناسراینە. با هەر بەو جلکەش بناسرێین. یاخۆ بەخێر بێن سەر هەردوو چاوم بێ. بزانە چەند ڕێک و پێک و جوانن بە کوردی. بزانە کوردایەتی چەند خۆشە. کورە دایمەن ئەو جلکەی لەبەر کەن. کورە بە جلکی کوردی بسوڕێنەوە با بڕێک ئەمەش کەیفمان بەخۆ بێنە ناو عالەم لە هەموو دنیا بناسرێن بەو جلکە کوردەی یاخوا بەخێر بێن نەک پانتۆڕەکی کورت و یەکی درێژ و یەکی ناشرین و یەکی دڕای ئاخە ئەوە چ عیلاجمان دەکاتن هەر یەکی شەپقە نەوعەک لە سەری دەنێن ئاخە ئەو شەپقانە چیە خۆ ئەمە ئەجنەبی نینە نەک بە کراسی عەرەبی و عەگال و بەوەی لە بۆم بێن ئاخر ئەمە کوردین لۆ خۆمان بگۆڕین لۆ خۆمان بکەینە عەرەب لۆ خۆمان بکەینە ئەجنەبی لۆ خۆمان بکەینە ئەوە داوها بە جلکی کوردی وەرن وەکی هەدۆی بزانە چەند جوان و ڕێک و پێک هاتە داخوازی هەنارەی کیژم هەنارە خان پێشکەش بە هەدۆ بی هەلە بە خاتری ئەوەی کە بە جلکی کوردی هاتینە یاخۆ بەخێر بێن سەر هەردوو چاوم بێن پیرۆزی بی وەرە هەنارە کیژم وەرە. هەدۆ کوڕە ئازا، هەدۆ کوڕەکی زیرەکە، پاڵەوانە، کوردە، خۆی بە هەموو دنیا ناساندیە بەو جلکەی، ئەتوش بە جلکی کوردی، هەردووکتان با دەست لە ناو دەستی یەک نێن. وای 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 ڕاوەستێ سەرخۆش دەبینەوە. کەچەری پیس بێمو هەمووس ها بێمو وەڵڵاهی خەلاست دەکەم وەرە پێش وەرە پێش وەرە پێش هەی کەچەر وەرە پێش هەی بێمو کورە خەلاست دەکەم بە قورعان های. پلکەنانم داینێ بەخێم گۆڕیتەوە ئەوە. حازر بە بڕۆ. بەخوای بابە ئەمن نایان ناسم چاودی قانیت چی ئەمن ئەو چتانەی هەر نازانم یەک جودا غەڵەتم کرد. دێ دووبارە دێ. ئەو چاوانەت بوو هەدۆ ئەمن ئەوە دە سالە لێرە پەلکە نای دەفرۆشم تووش هیچ نەبووم هەدۆ تووش شتەکم نەکەی قوربانی ئەو چاوەت بم عەمیلانم لێ مەڕۆێنە. مەڕە ڕوێنە. دێ ببوورە. قەرداری تووە. کاکە دەوم مەگرە. دەوم مەگرە. کاکە وەڵڵاهی بۆ خودای داوا لێ بوردن دەکەم بە قورعان. لا بۆ هەدۆی زاوا. بەخوای نایدەم خەتاب بڕۆ لێرە لە عەنکاوە. ئەرێ وەڵا خاریشم لەوێیە. ئۆهۆ هەدۆ چما خاریشی قەردارتە. کورە لەوەی لێ دەکەیتەوە.